و بیشزانن کە سەرەمەرگ ئەمەنە حاڵەتەکەی خەتەرە، ئەمەندە زەحمەتە، لەوانەیە مەجالی تۆ نەدا تۆ ئەو قسانەی تیا بکەی، لەوانەیە مەجالی ئەوەت نەدا، پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کاتێ کەوتە سەرە مەرگ ئەیفەرموو، لا الە الا اللە ان للموت سکرات. ئەیفەرموو، لا الە الا اللە، بەڕاستی مردن سەکەراتی هەیە، بەڕاستی مردن زۆر ناڕەحەتە، گیان کێشان قورساییەکی زۆر ناڕەحەتە، بۆیە ئەیفەرموو، خوایە اللهم هون علی سکرات الموت، خوایە سەکەراتی مەوتم، مردنم لەسەر سوک بکە یا رب العالمین. ئیمامی عومەر خوای لێ ڕازی بێ خەلیفەی دووهەمی پێغەمبەر، ئەو پیاوە گەورەیە، ئەو پیاوە عادیلە لە کاتی سەرەمەرگا ئەڵێت، یا لیت عمر لم تلده امه لیتنی انجو کفافا لا الی ولا علی، ئەیفەرموو خۆزگایە عومەر قەت لە دایک نەبوایێ، خۆزگایە عومەر قەت لە دایک نەبوایێ، خۆزگایە عومەر بە سافی بە بێ ئەوەی نە ئەجر و پاداشتم گەرەکە نە تاوانم لەسەر نووسرابێ، هەر بە وەکو چۆن لە دایک بێتم ئاوا بگەڕێمەوە بۆ لای خوای تەعالا ڕازیم. بۆیە کاتی ئەگاتە سەرە مەرگ داوا لە کوڕەکەی ئەکا سەری خستۆتە عەبدوڵای کوڕی سەری خستۆتە باوشی ئەفەرمێ سەرم داگرە زەوی با لەناو ئەو خۆڵا بێ با دەمم بچەقێتە خۆڵا بەڵکو خوای تەعالا ڕەحمم پێ بکا. ئەبو عوبەیدەی ئەمینی ئوممەتی ئیسلام، ئەبو عوبەیدەی جەڕاح ئەمینی ئەم ئوممەتە ئەڵێ لە کاتی سەرمەرگا ئەڵێ، وددت انی کبش ذبحنی اهلی اکلوا لحمی وشربوا مرقی، خۆزگایە من هەر وەکو یەکێک لەو حەیوانانەی کە سەرئەبڕێن ئاوا وەکو ئەوانە بوایەم سەرمیان ببڕیایە و گۆشتەکەمیان بخواردایە و شۆرباکەمیان هەڵبخوڕانایە، خۆزگایە وەک ئەوە بوایەم. خۆزگایە مرۆڤ نەبوایەم تا محاسەبە بکریایەم. ئەبو هورەیرەیش خوای لێ ڕازی بێ لە سەرەمەرگا دەس ئەکا بە گریان، ئەڵێن بۆچی ئەگری؟ ئەفەرمێ ابکی علی بعد سفری و قلە زادی، بۆ ئەوە ئەگریم بۆ ئەو سەفەرە دوور و درێژە و بۆ ئەوەی هیچ زایەکم لەگەڵ خۆما هەڵنەگردووە بۆ ئەو سەفەرە دوور و درێژە. پێغەمبەری خوا خوا مەعسومی کردووە و خوا لە گوناحی پاش و پێشی خۆش بووە، ئەوانەش صەحابە بەڕێزەکانی پێغەمبەری خوان صلی اللە علیه وسلم، ئەی من و تۆیەکی مقصر، من و تۆیەکی تاوانبار کە ڕۆژانە تاوان لە هەموو لایەک و ڕوومان تێکە، ئەبێ چەنێک بیر کەینەوە و چەنێ بێینە خۆمانا و چۆن محاسەبەی خۆمان بکەین؟ ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء.